بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی دەرەوەی یاریگا دێمە لای ئێوە. ئازیزانم بەرنامەی ئەم جارەی دەرەوەی یاریگا جیاواز لە بەرنامەکانی ڕابردوو تایبەتم کردووە بە وەرزشێک کە هێدی هێدی لە کوردستاندا بەرەو گەشەسەندن هەنگاو دەنێت ئەویش وەرزشی جومناستیکە کە وەک دەزانن ئێمە لە کوردستان لە یاریە تاکیەکانە کەسەکانمان گەشتون بە ئاستە باڵاکان، بەڵام ئەوەی کە دیار نییە، ئەوەی کە گرنگی پێنەیراوە، ئەوەی کە وەرزشێکی گرنگیشە وەرزشی جومناستیک بووە کە بە پێی پێویست بوونی نەبووە، بەڵام لە ئێستادا بە خۆشحاڵیەوە وەکو وتم هێدی هێدی ئەم وەرزشە بەرەو گەشەسەندن دەچێ و وردە وردە یاریزانانی جومناستیک بۆ داهاتوویەکی نزیک دەردەکەون لە نێو کوردستاندا. بۆیە بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە فێرگەی وەرزشی سلێمانی کە فێرگەی جومناستیکی سلێمانی لە بە تایبەتیش لە نێو هۆڵی وەرزشی جومناستیکی سلێمانی بەرنامەیەکی تایبەت ئامادە دەکەم لەسەر ئەم وەرزشە و کاریگەریەکانی هەروەها دەرکەوتەکانی چین و ئەو جیازانەی لێرەشن ئەو ئامێرانەی کە لێرەن وەرزشەکەی لەسەر ئەنجام ئەدرێت. چۆنە و چۆن بەکارێنرێت تا ئەوەی بەرچاوی هەمووان ڕوون بێ لەوەی کە لێرە چی دەکرێ و چی فێری منداڵەکان ئەکرێ و بۆ داهاتووش چی بنیادەنرێ. سەرەتای بەرنامەکەشم بە چاوپێکەوتنێک دەست پێ دەکەم لەگەڵ بەڕێز مامۆستا هێرش عوسمان کە ڕاهێنەر و خاوەنی بیرۆکەی دانانی ئەم فێرگەیەیە. مامۆستا گیان سڵاوت لێبێ. سپاس بۆ بەڕێزت، سپاس بۆ ماندووبوونت، سپاس بۆ هاتنت بۆ ئێرە و بۆ ئەم سەردانییەت. زۆر سپاس مامۆستا گیان. مامۆستا سەرەتا ئەمەوێ بپرسم بەوەی کە بیرۆکەی دانانی وەرزشی جومناستیک یاخود بیرۆکەی پەرەپێدان بە وەرزشی جومناستیک لە کوێوە سەرچاوەی گرت لای هێرش عوسمان؟ هەڵبەت ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە چەندین ساڵە وەکو وڵاتانی دراوسێ وەکو هەندێ لە شارەکانی عێراق هۆڵ و ئامێرە پێداویستیەکان کە دایبەتن بەم وەرشە و کە یاریزان تیاگاتە ئاستە باڵاکان نەمان بووە. ئەمە هۆک بەشێک بووە لەوەی کە مەسەلەن زۆر کات کە تۆ ئەبێ ئەچیتە شوێنێک و ئەمە ئەبینیت هەست بە نەقسێ ئەکەی بۆیە مەسەن ئەوە هۆکاری ئەوەی کە مەسەن بۆ ئێمەش لە سلیمانیە کە کاتێکا هۆڵمان هەیە بۆ هەڵنەسین بۆ نمونە بە دروستکردنی پرۆژەیەکی وا کە هەم لەگەڵ یا ئیسفادەی هەیە بۆ شارەکەمان هەم لەگەڵ ئیسفادەی هەیە بۆ مناڵەکانمان هەم بۆ تەواوی وەرزشکاران چونکە جومناسیک بە بەردی بناغەی هەموو وەرزشێک دەئانرێت لە تەواوی دنیاە و توێژینەوەکان ئەوەیان سەلماندووە لەبەرەوە لە دوای هەوڵدانێکی زۆر پرۆژە یاسایەکم تەقدیم کرد بە لیژنەی ئۆڵمپی کوردستان نوێنەرایەتی سلەیمانی و ئەوانیش بە سوپاسەوە باوەشیان کردەوە بۆ ئەم جۆرە چالاکیانە بۆ ئەم جۆرە پرۆژانە کە لە کاتێکا هەم خزمەتە بە شارەکە هەم لەگەڵیشا خزمەتە بە یاریزانانی یانی وەرشی سلێمانی یاریزانانێکە ئەو یاریزانانی کە ئەیانەوە ئیش لەم جۆرە وەرشەیە بکەن لەگەڵەوە ئەوانیش ینی بەدەستێکی واڵاوە پرۆژەکەیان زۆر پێ باش بوو و دوای دراسەکردنی خۆیان هاتن لەسەر ئەو بڕگانەی کە ڕێکەوتنی لەسەر کراوە بە پێدانی ئەم هۆڵە و دواتر ئیشی لەسەر بکەین و دواتر ئێمەش بەو بەڵێنانەی کە دامان لە ڕێی هۆڵەکەەوە لە ڕێی کوالێتی جیازەوە تەواو توانیمان لە ماوەیەکی کەمتر لە 2 مانگا تەواوی پێداویستیەکان دابین کەین و ئەو گۆڕانکاریانەی کە پێویست بوو لەم هۆڵە بکرێت بە خۆشحاڵیەوە کرا و جێبەجێ کرا. زۆر باشە پێش ئەوەی بچمە سەر تەفاسیلی ئامێرەکان و ئەو کارانەی کە لەم هۆڵەیا ئەکرێ ئەمەوێ شتێکت بە بیر بخەمەوە چ گرەنتیەک هەیە بۆی کە ئەم هۆڵە وەرزشیە پەرەی پێ بدرێت و وەرزشەکە پەرە بسێنێت وەکو ئەوەی چۆن پێشتریش پڕۆژەی دانانی کتێبێکت هەبوو لە نێو خوێندنی پەیمانگاکانا بە خۆشحاڵیشەوە پڕۆژەیەش کە لە بواری جومناستیکا بوو من حەزەکەم ئەمە پەیوەست کەمەوە بەوەوە یانی تا چەند ئەمەش لەگەڵ ئەو کتێبە کە لە یەکێتی جومناستیکی جیهانیشا باوەڕ پێکراو بوو تا چەند دانانی ئەم هۆڵەش بۆ ئامانجەوە دانراوە یعنی چ گرنتیەکی بۆی کە بەو شێوەیە گرنگی پێبیرێ. ڕاستە عادەتەن تۆ هەموو شتێکە لەسەر ڕێڕەوێکی زانستی پشتبەستوو بە کۆمەڵە توێژینەوەی زانستی بەرچاوڕوونی زۆرت دەداتێ بۆ سەرکەوتن لە کار و پرۆژەکانە و دیراسەکردنی لایەنەکانی تر دیراسەکردنی پێشکەوتنی یاریزان دیراسەکردنی چۆن پێشەکەوێ هۆکاری چییە؟ ڕێگە ڕێڕەوە زانستەکەی کاتێ تو ئەزۆزیتەوە ئامانجەکەشی معلومە ئامانجەکەشی زۆر دیارە و ڕۆشنە بۆ نمونە لێرە ئێمە ساڵان نەمان بووە، خۆشبەختانە لە ئێستا من کە قسەت لەگەڵ تۆکەم زیاتر لە 150 یاریزانمان هەیە. کە ئەوانەی لێرە تەدریبیش ئەڵێنەوە جگە لەوەی کە تەواوی پێداویستیەکان لە پێداویستی پاڵەوانێتی وەکو جیازەکان لە پێداویستی یارمەتیدەر بۆ فێرخواز چونکە ئێمە ئێستا بۆ نمونەوە حەفرەیەکی ئیسفنجیمان هەیە لێرا و دوایی تەسویرەکە کامێرەکە چێتە سەری لێرە مناڵ فێری جوڵەی تیا ئاکرێ کە تۆ ئەمە نەبوو ناتوانانی مناڵ بگەینتە ئاستێکی باش ئەمە لایەک کۆمەڵێک فاکتەر هەیە بۆ دروستبوونی یاریزان یەکێ لەوانە هۆڵە ئێمە خۆشبەختانە هۆڵمان هەیە فاکتەرێک تر ڕاهێنەرە ئێمە لەخوا بەزیابێ لە ئێستا کۆمەڵێ ڕاهێنەرمان هەیە ڕاستە لە مەراحیلی سەرەتایان بەڵام چاوەڕێی داهاتوێکی گەشیان لێکرێت لەسەر بنەمایەکی زانستی لەسەر بنەمایەکی زانستی کارەکەن و تەدریبەکانیان بەپێی بەرنامە و پلانە ئەوە نییە لە خۆیان و بە عەشوایی شکەن بەرنامە و پلانیان هەیە فڵان مدەڕیب تۆ لە فەترەی ئەمنەیە ئەبێ کار ئەمەکەی ئەم تەمرینانەکەی وەزایدن ئەم مناڵەی لەبەردەستی تۆیە ئەبێ ئەوەندە جوڵە فێر بێ خاڵێکم لەبیر نەچێ من کە مناڵێ تێری ئەختیبارێک ئەختیباری جەستەیی تەندروستی کە بزانم ئاستی مناڵەکە چۆنە ئەو کاتەم نەتوانم ئیشی لەسەر کەم شتێکی تر کە جێی بایەخ و گرنگە ئێمە لە داهاتووە ئەوەمان لە بەرنامەیە لە چەند ڕۆژی داهاتووە مدەڕیب لە دەروی وڵات بێنین بۆ ئێرە تا لە ئاستە قورسەکانی شایارمەتیمان بۆ فێرقەیەکی باش و بەهێز دروستکەین و وەکو خۆتان ئاگادارن لە ئێسایا منتەخەبی عێراق لێرەن و جەنابی ڕئیس اتحادی عێراقی لێرە بوو ئەمە قسەی دەمی خۆیەتی وتی شاری سلەیمانی لە دو ساڵی داهاتووە یەکەم شارەکانی عێراقە لە ڕووی ئەم وەرزشەوە ئەم بۆ خۆی جێ خۆشحاڵێکی زۆرە کە هات ئەم مەدرەسەی بینی زۆر زۆر خۆشحاڵ بوو کەواتە ئەمە بناغەی دروستبوونی کارێکی تەواو تەواو زانستیە کارێکی دروستبوونی یاریزانە بە شێوەیەکی زانستی و ئەکادیمی چۆن لە کۆلێژ و پەروەردە وەرزشەکان و زانکۆ و پەیمانگا وەرزشەکانە گرنگی و بە تایبەتی تەکنیکی جوڵەکان ئەخوێنرێ و کاری لەسەر ئەکرێ چۆن مناڵێک فێرەکرێ چۆن یاریزانێک فێرەکرێ لێرە زۆر زۆر بە وردتر کاری لەسەر دەکرێت چونکە ئەوانەی کە لەلای ئێمە لە تەمەنی سێ ساڵی ئێمە ئیشیان لەسەر دەکەین نەک گەورەتر. زۆر باشە لە هەموو شوێنێک کە دەست بە کارێک ئەکرێ سەرەتاکەی یانی بەداخەوە ئێمە کە وەرزشەکانمان کردووە پێداویستی باشمان لەبەر دەما نەبووە بەڵام وەکو سەرەتاش باسم کرد جومناستیک بۆ نێو وەرزشکاران وەرزشێکی ڕاستە لە مێژینەیە بەڵام تازەیە بۆ کوردیش بە تایبەتی ئەنجامدانی ئەم وەرزشە شتێکی ئێجگار تازەیە ئەم ئامێرانەی کە هاتوون تا چەند یاسایین و ئامێرەکان چۆن دروست بوون و بە چ پێوەرێک ئامادەکراون بۆ نێو ئەم هۆڵە هێنراون؟ باش ئامێرەکان لە ڕووی کوالێتەوە کوالێتێکی وایان هەیە کە ئەتوانرێ پاڵەوانێتی دەرەوەی عێراقیشی تیا ئەنجام با. هەر لە نێو ئەم هۆڵەیە. لە ناو ئەم هۆڵەیە. بۆ کۆمەڵێ مواسەفات هەیە کە لەم هۆڵەیە هەیە، مەسەلەن لە شوێنی دانیشتنی جمهور کە ئەمە شتێکی پێویستە لە هۆڵە ئەو هۆڵانەی پاڵەوانێتی تیا بێ بێ هەمێ. لە ڕووی قانوونییەوە تەواوی پێداویستییەکانی ئەم هۆڵە لە ڕووی تەجهیزاتەوە هەمووی قانوونین. مەسەلەن بۆ نمونە ئەم حەرەکاتی ئەرزەی ئێمە لێرەین قیاساتێکی نێودەوڵەتی ئەڵێ پێویستە 12 مەتر بە 12 مەتر بێ ئەمە لێرە هەمان قیاساتە. مەسەلەن بەرزی ئەو جیازە دوو مەتر و 80 بێ هەر دوو 80 ئەو مەسەلەن حسان مقابز هەر ئەوە نەیە ئەو متەوازی کچان عریسەی تەوازنەکە باڵانسەکە هەر ئەوە نەیە ئەو مەسەن parallel کۆی جیازەکان هەمووی ئەو قیاسانەیە کە لە ئیتحادی دووەلی Federation International جمناسیکەوە چییە یاسا و ڕێسای بۆ دانراوە کە پاڵەوانەتی لەسەرا بکرێت هەمان ئەو قیاسانەن کە لێراشا و لەم هۆڵەشا هەیە بۆیە لە ڕووی ئەوەی کە پاڵەوانێتی دەرەوەشی ئێراقیشی تیا بکرێت لە کاتێکا لێرە دڵنیام لەوەی کە هیچ کێشەیەکمان بۆ دروست نابێت و پشتڕاستی ئەوەی کە ئەم قسانەی کە من لێرە ئەیکەم ئامادەبوونی لێرە منتەخەبی عێراقە بە تیپی یانەی مەسەلەن چ ئاستەکانی ناشئین و متەقەدیمینی کچان و کوڕانیانەوە کە بۆ فەترەی دە ڕۆژەوە زیاتر لە حەو ڕۆژ ئەوان لێرە تەدریبەکەن و ئەوە ئەمە ئەم قاعەیە و قسەکانی من ئەوە ینی پشتڕاست دەکاتەوە کە ئەوان بوونی ئەوان لێرە ئەوە ئەسەلمێنێ کە ئەم جیازانە کۆمەڵی ئامێرن کە ئەتوانێت پاڵەوانتی لەسەر بکرێت کە ئەتوانێت کاری لەسەر بکرێت و ئەتوانێت پاڵەوانتی دەرەوەی عێراقی لەسەر بکرێت لەبەرەوەی تەواوی یاساکان تەواوی ئەو بڕگە قیاسانەی کە وەکو جیازەکان بەرزی نزمی کوالێتیان ئەمانە کوالێتیانن کە یاری پاڵەوانتی دەرەوەی عێراقیش واتە سەرجەمیان ئەتوانین بڵێین ستانداردی جیهانییە بەوەی کە هیچ کێشەیەکیان نییە لەوانەیە ئەو فێرخوازانەی کە یەن لێرە فێرەبن بە شێوەیەکی جیهانی لێرە فێرەبن. بە تاکید. ئێرە وەکو وتم مناڵ ئێمە کاتێ لێرە وەری ئەگرین نێتە ژوور لەم دەرگایە کۆمەڵێک جگە لە پرسیارکردن لە دایک و باوکی کەسوکاری مەسەلەن بەرپرسەکەی کە یەنێ کۆمەڵی ئیختیباری خۆمان هەیە کە ئەمەش پێم وایە لە فێرگەکانە لە کوردستانە ئەمە نییە و لە تەواوی جیانە یەکێک لەو هەڵە باوانەی کە ئەکرێ لە بوونی یاریزان تۆ نازانی ئاستی چۆنە خاص کۆمەڵێ ئۆرگانی ناو لەشی کە باتینیە نازانی ئاستی چییە تۆ کۆمەڵە تەدریبی تری بیتێ یەکێ لەو شتانەی کە ئێمە زۆر زۆر گرنگی و جێی بایەخە ئیختیباراتە مەسەلەن ئەم مناڵە لەبەرەوەی بەریەکەم بەرکەوتنە سێ ساڵە دایک و باوکەکە نەیەناو بۆ فێرگەیەک. نەیەناوە بۆ شوێنێکی زۆر کات فاسی نەکردووە نازانێ باتینیەتی ئەم مناڵە چییە هەستەکە تاقێکی تیا و ئەجوڵێ. بەڵام کاتێ ئێرە من ئەگەر نەزانم باتینیەتی ئەمە چۆنە لە ڕووی تەنەفسەوە چۆنە ئایا دڵی کێشەی نییە ئایا کۆئەندامەکانی تری ئایا جیازی عەسەڵەبی ئایا مێشکی تەرکیزی ئەمانە من ئەگەر نەزانم ناتوانم کارێکی لەسەر کەم وەکو کۆی مناڵەکانی تر. بۆیە کاتێک کە مناڵ یەتە ئێرە لەو تەمەنە کەمەشۆ ئێمە چی لێکەین؟ لە ڕێی مەسەلەن ئیختیبارەکان بۆ نمونە ئیختیبارێکی جیهانیمانەی VO2 max هەم نەبزی دڵە هەم ڕێژەی ئۆکسجین و گلایکۆجین لەشی وەرئەگرین تا بزانین تا چەندێک ئەتوانێت سەرکەوتوو بێ. زایدەن کۆمەڵی ئیختیباراتی لەشیمان مەسەن چاوی نابێ کز بێ flat foot نەبێ قەوسی پشتی مەسەلەن دەستی ئەگەر بکرێ بکرێ یاخود هەبێ درێژتر بێ لە چاو بەشەکانی تریا زۆر گونجاوترە. نوشتانەوە لە ئەژنۆیە و لە جومگەی مەچەکیان نەبێ، جومگەکانی لاواز نەبن، ئەمانە زووتر پێئەگەن، باشترن. کاتێک کەسێک فێرخوازێک یەتە ئێرە و کۆمەڵێک کێشەی هەبێ، بە داوای لێبوردنەوە من ناتوانم لێی وەرگرم. واتە کۆمەڵێ مەرج و تایبەتمەندی هەیە بۆ وەرگرتنی فێرخواز لێرە. ئەمە ئەمە لە جیهانا هەیە و ڕەچاوەکرێ بە تایبەتی لە وڵاتە پێشکەوتووکانە. ئەگەر، چونکم هەدەف لێرە پارە پەیاکردن نییە، هەرچ کەسێک و بێت بە شێوەیەکی عەشوایی. هەدەف لێرە دروستبوونی یاریزانێکی بە توانا و لێهاتووە هەم بۆ شار هەم وڵات. بەڵام لەگەڵ ئەوەشا ئەبێ ڕەچاوی ئەوە کەین کۆمەڵە کەسی تریش هەیە حەزی لەم یاریەیە کە ئێمە یەن لێرە تەدریبیان پێکەین بەڵام ئەوانەی کە ئەبنە نوخبە لێرە ئەوانەن کە لەشێکی گونجاویان هەیە و بە شێوەیەکی عام هەمویان تەدریبیان پێکرێ وەکو یەک. زۆر باش مامۆستا من ئەمەوێ بپرسم یانی ئێستا زۆربەی زۆری ڕەنگە من بەرنامەکەم جیاواز بێ بەڵام ناچار بم بۆی بەم پرسیارە بکەم کە ئێستا زۆربەی زۆری خانەوادەکان گیرۆدەیەوەن کە منداڵیان سەرقاڵی ئایپاد بەکارێنان و سەرقاڵی کۆڵان و ئەم کارانەیە. بابزانم تا چەند پێشوازی لەم کارە کراوە تا چەند ئەوە ئەو بەرچاو ڕوونیەی داوە بە خێزانەکان بەوەی کە ئەو سێ کاژمێر یا ئەو دوو کاژمێرەی کە هەیە خۆشت دوای بۆمان باس کەی کە لێرە منداڵەکان یاخود فێرخوازەکان چەندێ لێرە مێنەوە چۆن پێشوازیان لەم وەرزشە کردو چۆن پێشوازیشیان لە هاتن بە دەمەوە هاتنی ئەم یاریە کردو تاوەی خولیای مناڵەکانیان بەدی بێنن. بەڵێ بە تاکید پێشکەوتن تەکنۆژیاکە وای کردووە زۆر کات جوڵە جەستەیەکان زۆر کەم بوونەتەوە لەگەڵیشا بۆ نمونە گەر من وەرگرم هەر لەم مەنتیقەیا وەریگە سەیرکەی کۆمەڵە شار نزیکە لە منەوە ماڵە دایک و باوکێکە لە ناو شوقەیەکە مناڵێک لە بەیانی دایکی مۆزەفە باوکی مۆزەفە لە مناڵێکە لە چوار چواردەوری ئیتاری ژوورێکا قەتیس بووە یا ئەبێ کۆمپیوتەری پێ بێ یا ئایپاتی پێ بێ یا مۆبایلی پێ بێ چونکە ئەو تاقەیە بەتاڵ نابێتەوە باشە ئەمە گەورەترین کێشە بۆ داهاتوو دروستەکە دروستبوونی ئەم فێرگانە و هاوشێوەی ئەم فێرگانە و بە مەرجێ بە شێوەیەکی زانستی و ئەکادیمی بێ کارێکی زۆر باش و زۆر گونجاوە ئەمە خاڵی یەکەم وەڵامێک بۆ بەشی دووەمی پرسیارەکەت دایک و باوک لێرە ئەوەندەی ئەم فترە کەمێک ئێمە نزیکەی تقریبا مانگێک و ئەگەرتە 20 شەو تا نزیکی دوو مانگە بێت داخوازیەکی زۆری لەسرە بەبێ تۆ هیچ ڕێکلامێکەکەی بەبێ شوێنەکەمان تۆزێک نادیارە باشە چون چەپی شارە کەوتۆتە چەپی سلێمانیەوە شوێنێکی تۆزێک کەمێک چەپە و دووریشە بەڵام لەگەڵەوە شا داخوازێکی زۆر زۆری لەسەر بووە داخوازێکی زۆری لەسەر بووە و جگە لەوەی ئێمە بە تقریبا نزیکەی 160 تەلەبە لەم فێرگەیە بووە زیاتر لە 30 بۆ 40 تەلەبەشمان ئیزن ناوە کە نەمانتوانیەوە وەریگرین لەبەر حاڵەتی تەندروستی لەبەرەوە هۆکارە لەبەر ئەوانەی باسمان کردووە. لەبەرئەوەی ئێمە مناڵ یەتە ئێرە ئەو فەترەی دوو سەعاتە لێرە تەدریبەکان مەسولیاتە لەسەر ئێمە کاتێ ئەزانم کێشەیەکی تەندروستی هەیە کێشە هەم بۆ دایک و باوکەکە و هەم بۆ من و زایدەن بۆ مدەڕیبەکە دروستەکە لە حاڵەتێکا وەرنەگرتنی ڕەنگە باشتر بێ بتوانانی ئەو مناڵە لە یاریەکی ترا لە جۆرە وەرشێکی ترا خۆی بدۆزێتەوە نەک لێرە پرسیارێک بن گرنگی 100% سەلامەتی نێو هۆڵەکە هەیە و تۆ گرنگی بەو خاڵەش زۆر 100% هۆڵەکە گرنگەکەی چۆنە؟ تەواوی ئەم یاریە جیاوازە لە یاریەکانی تر بۆ لەبەروی ئەم یاریەکی فەردیە یاریەکی جەماعی نیە بەرێککەوتنمان نیە ئەمە خاڵی یەک خاڵی دوو تەواوی ئەو شتانەی کە پێویستە بۆ فێربوون لە هۆڵەکەیا بەدی ئەکرێ کە تایبەتە بەم وەرزشە. ئەوەی بۆ سەلامەتی پێویستە. بۆ سەلامەتی یاریزان ئێمە ئەو مدەڕیبانەی کە لێرە کارەکەن بەپێی بەرنامەی خۆیان کارەکەن. مەسەلەن مدەڕیبە بۆ دانراوە فەترەیەک تۆ مەسەلەن شدەی تەدریبەکەت ئەمڕۆ ئەوەندەیە ناتوانێت لەوە زیاتر کە ئەمە خۆی کاریگەری دروستەکە لەسەر توانای یاریزانەکە و ئەبێتە هۆی دروستبوونی کێشەیەکی تەندروستی کە تۆ باسە لە ڕووی تەدریبەوە هیچ کاتێک زەختێکی وا دروست ناکەینە سەر یاریزان کە زیاتر لە جهودی خۆی بجوڵێ چونکە ئەم یاریە جیاوازە لە یاریەکانی تر یاریەکە فەردیە یاریزان پێی خۆشە جوڵەیەک فێر بووە بیکا بە دوعای زەخت زۆر لەسەر خۆیەکە لەبەرەوە بێ مدەڕیب چەندێک ئاگادای لە تەدریبەکەی ئەوەندە ئاگای لە توانای یاریزانەکە بێ جوڵە جوڵەیەکی تر نەکا کە خۆی توش چونکە یاریکردنە لەگەڵ لەشی خۆیان. پرۆفیسۆر بۆرمامان هەیە کە ئیش لەسەر جومناستیکێکە ئەوەی کە لەوانەی کە زانای بەناوبانگە ئەڵێ پێناسەی کوردی ئەڵێ جومناستیک هەڵسوڕان و زاڵبوونە بەسەر لەشە یاریکردن نییە بە ئامیر یاریکردنە بە لەشی خۆت. جا هەر حاڵەتێک کە تووشی ئیسابە بێ لەگەڵ لەشی خۆت بێ جیاوازە تۆ بە تۆ ئامێرەکە بێ بە هاوکارێک. بە تاکید ئەمە ئەمە خاڵێکی تر لە ڕووی سەلامەتی و ئەوانەی کە وەسەن وەکو سەلامەتی گوت ئێمە ناڵێن قەت هیچ شتێک ڕوو نایە لێرە چونکە وەرزش نییە شت ڕوو نایە لە دنیاە بەڵام ئەو شتانەی کە پێویستەکە بۆ نمونە کۆمەلە شتمان هەیە وەکو ئیسعافاتی ئەوەلی لە حاڵەتی دروستبوونێ کەسێک بتوانین چارەسەرێکی سەرەتایی بۆ بکەین. و دەورەشمان بە مدەڕیبەکان دینەوە لە حاڵەتێکی وا تۆ چۆن بتوانی مەسەن فریای ئەمانەمان داناوە بەڵام سەرەتایەکان چارەسەرەکرێ بە ئاسانی بە ئاسانی لێرە بەڵام بڵێ هیچ حاڵەتێ ڕووناهەیە لە هیچ شوێنێکی دنیا هیچ کەسێ ناتوانێت قسەیە بکە چکە یاریە و مناڵە و کۆمەڵە جوڵێ ڕەنگە ناڕێک بکات بێتەوەی دروستبوونیەوە چکمە حەزی لە یاریەکەی. پێشتر ڕاپۆرتی ئامادەکاریمان کردووە لەگەڵ خۆشم لێرە وجودم هەبووە لەو خانەوادانەم پرسیوە کە لێرە ئامادەگیان هەبووە لەوەی کە تا چەند ڕازین لێرە دوور و نزیک قسەیانم وەرگرتووە ڕەزامەند بوون بەڵام ناچارم بۆ یەم پرسیارە بکەم لەبەرەوەی لێرە هەر شتێک ئەکرێتەوانێ هەموو کەس بیری لای ئەوەیە کە ئەمە بە بازرگانی بکرێ شتێک بێت تەنها بۆ پەیداکردنی سەرمایەیەک بێت. با من پرسم کارەکانی نێو ئەم هۆڵە بێگومان تێچوویەکی زۆری هەبوو، بێگومان ئێرە لە ئامادەکردنیا کارێکی زۆری بۆ کراوە. با بزانم فێرخوازەکان لێرە تێچووەکانیان چۆنە، تا چەند خێزانەکان بارهەڵگری ئەوەن کە بتوانن بۆ فێربوونی مناڵەکەیان ئەو تێچووە بە خەسار بەن؟ بەڵێ لێرە لە هەفتەیەکا چوار ڕۆژ فێرخواز تەدریبی پێکرێ واتە چوار یەکەی ڕایانان هەر یەکەیەکی ڕایانان دوو کاتژمێرە دوو کاژمێری ڕێ دوو کاژمێر تەدریبی پێکرێ لە کۆی ئەم چوار یەکە ڕایانانە و لە هەفتەیەکە کۆی مانگەکە 40هزار دینارە بۆ فێرخوازێک لە کاتێکە لەم هۆڵەیە ڕەنگە زۆر کات کە مناڵم جیاوازە لە یارەکانی تر لە ڕووی ڕاهێنانەکەشەوە بێ جیاواز بێ لە ئەسنای تەدریبی 50 تەلەبەیە پێنج مدەڕیب لێرە حازرە و گوێسا بەرچوی خۆتان دەبین دە تەلەبە و دوانزە تەلەبە ئەبێ مدەڕیبێکی لابێ یارەکە جەماعی نییە تۆ مناڵ ئەم مامۆسا ئەبێ دانە دانە لەگەڵ یان. واتە هەموو تەمەنەکان جیاکرێتەوە بەش هەمووی ڕاهێنەری تایبەتمەندی خۆی هەبێت. بەتاکید مەسەلەن تەمەنی ئەڵێی تۆ ئەڵێی چی چوار ساڵ و پێنج ساڵ بۆ نمونە مودەڕیبێکی جیان هەیە وەک ئێسەوەی لەبەرچاوی خۆتان لێرە ئەیبینن کە ئەکاتە شەش و حەو مودەڕیبێکی تریان هەیە کە ئەکاتە هەشت و نۆ مودەڕیبێکی تریان هەیە ئەم دوو تەمەنە نزیکن لە یەکەوە ئەتوانی یەک جۆر تەدریبیان بیتێ کە شدەی تەدریبەکە و حەجمی تەدریبەکە و پشووی تەدریبەکەی ئەو فترەی کە ئەو ڕۆژە تەدریبەکە نزیک بن لە یەکەوە وەکو جەنابت شارەزایی دەیەخ ئەتوانی ئەمەیان بیتێ بەڵام ئەگەر من بێنم تێکڵاوی کەم و هەدەفەکە بزنس و بازرگانی بێ پێنج مدەڕیبم ناوێ دوان مەوێ کافیە باشە لە جیاتی یەک پرسیار بکەم ئێستا من بە داخەوە ماڵێم لێرەدا زۆر هۆڵی وەرزشیمانە ئیتر چ جومناستیک بێ چ مەلەوانی بێ ئەمانەمان زۆر هەیە یعنی باز لەوە کرێ کە چیت سەرەتا ڕایەنەرێکت لەگەڵە بەڵام دواتر کە وەرزشەکە ئەەکەی ڕەنگە تۆ ئەو وەرزشە بە غەڵەت ئەنجام مەی یەعنی کەسیش نییە بۆ ڕاست کاتەوانێ کاتی ئێزانی مانگێ لەسەر ئەم شێوازە ڕانانە بەردەوامی دوایی یەکێک پێ دەڵێ هەڵەتە ئایا لێرە گرنتی وەرزشکردنی ڕاستەیە؟ لێرە من دەست خۆش بێ پرسیارەکەت پرسیارێکی زۆر جوانە زۆر ینی بۆ ئەم بۆ ئێستا زۆر زۆر دروستە. ئێرە مناڵن مناڵ ناتوانێت بە تەنیا تەدریب بکا کەسێکی گەورە نییە زۆر کات هۆڵێکی ڕەشاقە یەت بۆ ئێرە کۆرسێکی بۆ نووسێ بڵە تەدریب کە مانگی 3000 بە 40000 بە دەردی تۆڵی نیو سەعات مامۆسای لەگەڵا بۆ ڕوو هەفتەی داهاتوو ئەگەر بێ کۆرسێک بنووسێ پارە بات مانگی داهاتوو کۆرسێ بنووسێ پارە بات باشە لێرە وا نییە مناڵێکی پێ ساڵ ناتوانێت خۆی فێری شت کە ئیلا بێ مدەڕیبی لەگەڵا بێ باشە کەی ئەمە ئەتوانێ مدەڕیبی لەگەڵ نەبێ دوای فترەی پێ شش ساڵ کەی ئەمە بووە یاریزانێکی وا کە توانای بەرنامەی تەدریبەکەی خۆی کە لەم هەفتەیە ئەم مدەڕیبە بۆی دان ئەویش لە ژێر چاودێری مدەڕیبە لەبەرەی ئەم یاری یاریکردنە بە لەش یاریکردن نییە بە چاودێریکردنی ورد بە بەردەوامی بە بەردەوامی ئەوە خۆت بۆ خۆت جەنابت لەم یەکەی ڕانانە سەعاتێکە لێرەی ئەیبینی هەموو گروپێک مامۆسای خۆی لەگەڵایە بەردەوام تەجیدی قسەیەکات جوڵەکە بۆ یەکات وا بجوڵێ وا بکە وا بکە ئەگەر وا نەبێ مناڵ ناتوانێت دروست بێ و ئەم فترەی تقریبا خلالی دوو مانگەش کە لە ئێستاە نزیکە بێتەوە لە دوو مانگ. ئەگەر بێنی بەراورد کەی ئەم مناڵانە ڕۆژی یەکەمیان هەتا زۆر زۆر فەرقیان کردووە چ لە ڕووی بەدەنیەوە. بێگومان ئێستا نمونەیەکی لەو شێوەیەش وەردەگرین. ئێمە چونکە ئەم فەترەی زەمەنی ئیشەکەین بە سەر بە هەموو جۆرێک لە دروستکردنی یاریزان هەموو مەدرەسە جیانەکان کۆمەڵێ مەراحیل تێپەڕێن. مەراحیلی یەکەم ئیعدادی بەدەنیە من ئەگەر مناڵێک لە ڕووی بەدەنیەوە بتوانم کاری لەسەر کەم جەستێکی پەتەوی هەبێ قوە هێز سورعە مرونە ڕەشاقە تەوازن هێزی لە لەشیا هەبێ ئەو کاتەی ئێمە سەر چی ئێمە سەر مەهارە مەهارەی جیازەکان هێمێ وەکو نانخواردن وەری ئەگرێت بەبێ ئەوی تووشی ئیسابە بێ. واتە من فەترەیەکی زەمەنیم داناوە لە بەرنامە و پڕۆگرامی ئەم هۆڵە بۆ چییە بۆ دروستبوونی ئیعدادی بەدەنی لە لەشی مناڵە. فەترەیەکی دەیکەمە سەر مەهارە. فەترەیەکی تر ئمجا چیە پلانی یاریکردنی ئەمێ تۆ ئەم جوڵانەیەکەی ئەبێ شتێک هەبێ بەیەکەوە بیانبەستێتەوە کاتێ تۆ سلسیلەی حەرەکەی ئەکەیت ئەبێ شتێ هەبێ یەک لە دوای یەکەوە ئیشیان لەسەر کا زایدەن لە دوایەوە کە چۆ سەر ئامێرەکان بە هەمان جۆر. ئەمجا ئەبێ تۆ من ئیعدادی نەفسی بەمێ بزانم کاریگەری جمهور کە من ئەم مناڵە بەشداری پاڵەوانتیەکەم کاریگەری جمهوری لەسەر نەبێ بتوانێت لەم بارودۆخە کەش و نادیارەی ئەچێتە وڵاتێکی تر ئەچێتە شوێنێکی تر ئەچێتە شارێکی تر ئەم کاریگەری لەسەر نەبێ بتوانێت بە شێوەیەکی زۆر باش بە سیستەماتیک بتوانێت جوڵەکانی خۆی کا کاریگەری دەرەکی لەسەر نەبێ واتە ئێمە بەم جۆرە یاریزان دروستەکەین ئیعدادی بەدەنی مەهاری زایدەن خطە زایدەن نەفسی لە ئەمە لە دنیا بەم جۆرەیە لە تەواوی دنیا مەدرسە ئەکادیمیە پێشکەوتەکان کە ئێستا یاریزانیان دروست کردووە بەم جۆرە بووە ئێمەش لێرە بەم جۆرە کاریان لەسەرەکەین بە شێوەیەکی زانستی بەڵام مناڵ لێرە ئەوە نییە بەرەڵاکرێ تەنانەت یەکەم قسەی من بۆ دایک و باوک ئەوەیە یەتە ئێرە ئەڵێ مەتوێ یاریکە یا فێر بێ فێر بێ ماندووە بێ فێر بێ هیلاکە بێ فێر بێ زۆر حەرەکەی پێکەین ڕەنگە بگری ئەو مناڵە نابێت تۆ لێوە دانیشی زۆر کا من دایک و باوکان لێرە دانیشن دانیشی مامۆستا ئەزیەتی مناڵەکەم ئەمانە واریدە لە یاری کردنا بەڵام ئەگەر بۆ یاری تێ من شوێنی یاری کردنم نییە چکە من نامێنێ بۆ نمونە یەکێ لەو جیازانەی لە دەریشەوە ئاری لەسەرەکرێت تام بۆڵ تراکە زۆر کات لە کۆڵانەکان نەچەنە و موواسەفات و تایبەتمەندی نییە بەڵام جۆرێکە لەوە من ناتوانم مناڵێ بێنم لێ بیکە دوو مناڵ بەرێکەون ئیسابەت و شەبێ مەسوولاتە بۆ سەرشانی من و بۆ سەرشانی ڕایانەکەی لەبەرەوە بە دڵنیایەوە هیچ مناڵێک لێرە بەڕەڵا ناکرێ هیچ مناڵێک هەتا ئەو دەقەی یەتە ئێرە تەدریب پێکرێت تا ئەوێ من شتێک بەبیری تۆ بێنمەوە لە کاتی ئەحما و خۆگەرم کردنی ئێمە زیاترە لە نیو سەعات یعنی هیچ شوێنێک نییە بەم جۆرە نیو سەعات تۆ لەگەڵ مناڵێکا بەس چی دەکەی بەس دەشی گەرمکە ئەوەی تووشی ساوە نەبێ بەس تەمارین تەمتێ و کشانی پێ بکەیت یانی ئەمە بۆ خۆی ئەوە ئەسەلمێنێ کە ئێرە شوێنێکی ئەکادیمیە کە ئەوانەی دەرسی تیاڵێنەوە بۆ پەڕی دڵسۆزیەوە کار لەسەرەوەکەن و ئێمە هەر فێری لایەنە بەدەنی وەرشەکە نییە لێرە فێری کۆمەڵە خاڵەتی ترە بین کە لە جومناسیکا ڕەنگدانەوەی هەیە فێری ئەوە بین مەسەن ڕێزکردن لە یەکە مناڵان لە ناو خۆیانە فێری ئەوە بن هاوکاری و یەکتری کەن چونکە جوڵەکان وا ئەخوازێ فێری ئەوە بن چۆن لە شوێنێک هاتۆ بۆسی چونکە مامۆستا بەسەرە یەک لە دوای یەک جوڵەت پێکا واتە بۆی هەیە تەواوکەری یەکتر بن هەمووی تەواوکەرە لایەنە کەساتەکان هەم لایەنە بەدەنێ جەستەیەکەی لە لایەنە تەندروستەکەی چەندێک کاریگەری هەیە ئەو مناڵە مێشکێکات من دایک و باوکی وا هەبوو هاتوو بۆلام عادەتەن جومناسیک یەکە لەو یاریانەی کە پێشتر بناغەیەکی نەبووە زۆر کەسێک ئەوە تەنانەت من تەلەبەم بووە لە پەیمانگا لە تەربیە ڕاضە کە دەرزم تۆ لەوێ هاتووتی مامۆستا لێرە زام جومناسیک چییە کەواتە بناغەیەکمان نییە بۆ جومناسیک بۆ ناساندنی وەکو وڵاتانی تر دایک و باوک هاتوو مامۆستا من مایەکە مناڵەکەم لێرە یەکێ نمونەیەکە دواسەکەم ڕۆژێ لە دایک و باوکێکی باوکێکی بەڕێز هات وتی وەڵی مامۆستا مناڵەکەم مایان کە لێرەیە فەرقی کردووە سەرەتا ئەگریا شەرمێ کرد ئەچوو دانیش بەڵام ئێستا زۆر گۆڕاوە هەر لە خۆم وتم وەڵی ڕەنگە ئیسفادەی نەکردبێ دایکی و هیلاکە بیوانە وتم با نەیبم کە ئێوارە هاتەوە کەسێک کە اختصاصی وەرزشە و هاوتی وەڵا ئەم مناڵەی تۆ هەر شێوازی ڕۆشتنی زۆری زۆر کردووە لەشی زۆر ڕێک بۆتەوە بردوتە بۆ کوێ مناڵە زۆر زۆر گۆڕا یعنی تەواتە هەر کاریگەری بێ هەر لەسەر شێوازی ڕۆشتن ڕۆشتنی ئاسایی چونکە مناڵێک یەتە ئێرە بە شێوەیەکی نازانستی پەروەردە بووە دروست بووە لە ڕووی هەم جوڵە وەرزشیەکانە لەبەی جوڵە زۆر کەم بۆتەوە وەکو جاران نەماوە لە چوارچێوەی چوار ژوورا تۆ ناتوانانی مناڵێک ئەو تاقی زۆر باش بە حوکمی بینینەکانی ڕایەنان لە دەرەوە بێ لە چ لە ئێران بێ چ لە وڵاتانی تر لە ڕووی تێگەیشتنی فێرخوازەوانێ ئاستی تێگەیشتنی منداڵانی کورد ئیستیعابی وەرگرتنی جووڵەی جومناستی کە بێگومان جوڵەی جومناستیک یەکێکە لە هەرە قورسترین جوڵەکان لە نێو سەرجەم وەرزشەکانا بۆ وەرگرتن، ئاستی وەرگرتنی مناڵانی کورد چۆنە؟ ئەوەندەی دەردی خۆت فەرمووت لە دەرەوە بن زۆر کات بۆ خوێندنی ماستەرەکەم لە دەرەوە بوو ئەچوومە هۆڵە وەرشەکان دوای کاتی دەوامی خۆم یەکێ لەو وڵا لەو شوێنانە شاری سنە بوو کە ئەچووم ئەمبینی قاعەیەکی وا کۆمەڵێ زیاتر لە 300 400 مدەڕیبی فێرخوازی تیا بوو کۆمەڵێک زیاتر زیاد لە 20 مدەڕیبی تیا بوو بەردەوام تەدریبیان ئەکرد. هەستی وەرگرتن بە کاتێکا کە مەسەلەن جومناسیک لە ئێران یەکێکە لەو شارانەی کە زۆر پێشکەوتووە چونکە لە مەراحیلی ڕەوزەوە کاری لەسەر ئەکرێ هەتا زۆر کات سی بنەڕەتیش بەس جومناسیکە خوێندێ دوایش ئەگەر مەجال هەبوو باسی ئەوە کەین کە ئێمە چیمان کردو ئێستا بۆ ڕەوزەکان و بەنیازین چی بکەین وەکو فێرگەی جومناسیکی سلێمانی. لەبەرەوە ئەو توانایی ئەیبینم کە تاکێکی کورد هەیەتی تا توانایەکی جیاوازە هەڵپە ئەکا بۆ زۆر شت چاونەترس و بوێرە یعنی زۆر زۆر جیاوازە لە زۆر لایەنی تر لە وڵاتە ئەوروپیەکان بەم جۆرە نەمبینیوە مناڵ بەم جۆرە پێشکەوەی بەم جۆرە بوێر بێ بەڵام نەبوونی هۆڵی تر پێشتر هۆکار بۆ بۆی کە ئەم ئەم یارێ نەناسرێت وەزایدن لایەنە پەیوەندیدارەکان خاڵی سەرەکی بوون چ لە یەکێتیە جومناسییەکان لەسەر سلیمانی و ئاستی کوردستان یەکێ بوون لە هۆکارە نێگەتیفەکان کە پێشنەکەوتنی ئەم وەرشە لە کوردستانە و نەناساندنی و کار بۆ نەکردنی چونکە لە تەواوی جیهانە ئەم وەرشە جێی بایەخ و گرنگە. زۆر باشە پێش ئەوەی بچمە سەر باسکردنی جیازەکان و وەرگرتنی نمونەکە حەزەکەم وەکو کۆتا شتی ئەم چاوپێکەوتنە باسم لە ئامانجی فێرگەکە و هەروەها ئامانجی ئەم وەرزشە بە کوێی بەنیازی بە کوێی بگەینی لەگەڵ هەر ئەو باسکردنەی کە وتە باسی ڕەوزەوەمان دەکەم ئەوەش بخەیتە نێو ئامانجەکانتەوە. بە تاکید ئامانجی منەوەیە ئیشاڵا لە داهاتووە ئیشاڵا هەرواشە بێ شەرت نییە ئێمە هەر بۆ مەسەلەن بڵێن مامۆستایەرش دەیان مامۆستای تر ئیشەڵا ئەم فێرگە دروستی کا. یانی گەشبینی بۆی کە لە داهاتووە کەسانی تریش تۆ ڕێگە خۆشکەرێ بی بۆی کەسانی تر زۆر باشە من پێش ئەوەی کە ئێرەشم هەبێت هەوڵم ماوە پێش هەموو شتێک کۆمەڵە یاریزان دروست کەم لە شوێنێکی ینی چۆن بڵێ هۆدەیەکە هۆدەیەکی کەمێک گەورەتر لە هۆدەیەک هەوڵم ماوە دروست کەم ئێستا سوودی من ئەوە چییە لە جیاتی مدەڕبێک لە دەرەوە بێنم ئەوانم هێناوە لێرە دەرزەڵێنەوە ئەم بۆ خۆی یەکێکە لە ئامانجەکان کە ویستومە کۆمەڵە کەسانێ دروست کەم ئیشاڵا لە داهاتوویەکی نزیکە پشت بەخوای گەورە هەوڵ ئەدەین کۆمەڵێک یاریزان بە ئاستێکی زۆر باش بە توانایەکی زۆر باش بە بە پڕ ئینرجی و تاقە دروست کەین تا هەم بۆ شاری سلێمانی بێتە منتەخەبێکی لێهاتوو منتەخەبێکی بەتوانا و زایدن لە پاڵەوانەتەکانی عێراقا لە پاڵەوانەتەکانی دەرەوەی عێراقا شاری سلێمانی درەوشاوە و گەشاوەتر بێ وەک لەوەی کە چەندین ساڵە ئێمە فیرقەیەکمان نییە، چەندین ساڵە ئێمە کۆ یاریزانمان نییە، ئەم فێرگە بێتە بناغەی دروستبوونی هەم یاریزان هەم کۆمەڵێ مودەڕیبی باش بۆ شاری سلێمانی. و یەکێ لەو شتانەی من هەمیشە کە دەست پێکەم ئەمەوێ لە شوێنە ئەکادیمەکانەوە دەست پێکەم. هاتم سیمینارێکم کرد بۆ تەواوی ڕەوزە و ڕەوزەکانی شاری سلێمانی و باخچەی مناڵان، چونکە ئێمە ئەبێ لێوە دەست پێ بکەین. لەبەرئەوەی ئەوەی توێژینەوەیە حەتم و دەزگاکان زۆر کات زۆربەی دەزگا ئەمریکیەکان کە ئیش لەسەرەوەکەن جومناسیک تا تەمەنی هەشت ساڵیش هیچ توێژینەوەیەک نییە هیچ عالمێک نییە کە باس ئەوەکە لە عالەمی علم تدریبا هیچ باسی ئەوە بکە بڵێ تا هەشت ساڵی هیچ وەرشێکی تر گونجاوە باسی فێرخوازێکی شاز ناکەین لە جیهانە بەڵام ئەڵێ تا تەمەنی هەشت ساڵی ئەوەی گونجاوە بەس جومناسیک و مەلەیە هیچ یاریەک تر گونجاو نییە بۆ ئەم جەستەیە لەبەرەی سیفاتی بەدەنی وەرشەکە لەناو ئەم ئەم لەشیە مناڵەیە ڕەنگدانەوەی ئەبێ بەشێکی لەشی بەهێز دەبێ بەشێکی لاواز دەبێ بیرکردنەوەی ئەگۆڕێ بۆیە باشترین وەرزش گونجاوترین وەرزش بۆ تا تەمەنی هەشت ساڵیش جیمناسیک و مەلەیان داناوە و لە تەواوی دنیاشا ئەمە وایە دەیان و هەزاران توێژینەوە کراوە هەر بەم شێوەیە ئێمە هاتوین چی بکەین من هاتم سیمینارم کرد مامۆستایانی وەرزش کە بەڕێوبەر و کۆمەڵێک لین لە باخچەی ساوایانی مناڵانی سلێمانی بە سوپاسەوە و بە سوپاسیشەوە بەڕێوبەری باخچەکان و نەرمین و چەند مامۆستایەک و مشریفێکی بەڕێز پێشوازیان لەم داوایە کرد کە ئێمە چۆن بتوانین جمناسیک بکەینە وەرزشێکی تەندروست لە باخچە و ساوان چونکە ئێستا ئەوەی منە بینیم لە باخچەی وەرز ساوانە یاخود لە باخچەی مناڵانە وەرزش نییە هەڵکردنی مۆسیقێکی زومبایە کۆمەڵێ جوڵەی ناڕێک بەبێ ئامانجەکە بزانرێ بە کورتی وا بڵێین کات کوشتنێکی پێوە دیارە وەرزشکردن نییە تۆ بزانی ئاستی مناڵەکە چییە تاوەکو ئاستێکی باشتری بیتێ هەموو بەیانی یەک ڕیتم وەرزش کردن هەموو بەیانی یەک گۆرانیا کەمێک گۆڕانکاری کەم ئەمە ئامانج نی ئامانج وەرزش بریتی نییە لە مۆسیقا و تۆزێ بەرزبوونەوە وەرزش زۆر زۆر لەوە گەورەترە جا ئەگەر بێت و ئێمە لەم قۆناغی تەمەنەوە بیناسێنین کاریگەرێکی زۆر پۆزیتیفی بێ بۆ داهات پێشوازیان زۆر زۆر. زۆر زۆر یانی بە سوپاسەوە هاوکاریان کردین و بەرنامەشمان وایە و کاریشمان بۆ کردووە لە چەند ڕۆژی داهاتووە بۆ تەواوی باخچەی ساوایان دەورەیەکی تەدریبی دە ڕۆژیان بێکەینەوە کە کۆمەڵی حەرەکاتی بەسیت بزانن بتوانن بیدەن بە مناڵە چونکە ئەم یاریە وەکو ئەوی کە شارەزایی نیە ئەوێ بزانانی چۆن یارمەتی مناڵێ بی لە جوڵەیەکە. تۆ ڕەنگە لە داهاتووە بتوان ئەگەر هەفتەی ڕۆژێکیش بێت تایبەتمەند بێ بۆیان ئیسفادەیەکی باشی لێ ئیسفادەیەکی زۆری لێکەنەوە بشتوانین ئێمە لە دنیای وایە. مەسەلەن با پاڵەوانێتیەک لەبەرئەوەی لەسەر کۆمەڵێک یاری ئەکرێ کە هیچ بناغەیەکی نییە، با پێ مەسەلەن کۆمەڵێ حەرەکاتی بەسیت کە خوێندویانە و فەترەیەک وەکو یاری وەکو یاری خوێندویانە با بێن لێرە ئەم قاعە کراوەیە بۆیان با بێن لێرە مەسەن ئەو پاڵەوانێتی تیا بکەن هەم مناڵ پێی خۆشە هەم ئێمە بە شێوەیەکی زانستی مناڵ فێری جوڵە وەرزشی ئەکەین نەک بە شێوەیەکی عەشوایی و کات بەڕێکردن. مامۆستا ئەمە چییە؟ ئەم مادەی لێرەیە؟ ئەم مادەی کە لێرایە ئەم پێڵین مەگنیسیۆم. ئەم تۆزی مەگنیسیۆم بۆ چی بەکارێ؟ زۆر کات لەسەر جیازەکان یاریزان دەستی ئارەقەکاتەوە بە حوکمی گرتنێکی زۆر و شدەیەکی زۆری لەسەرە و زایدەن ئەم ئارەق دەبێت هۆی خلیسکاندن یاخود ڕوشاندنی دەست بە هۆکاری ئە ئەم تۆزی مەگنیسیۆمە ئەم هەم ئارەق کردنەوە هەم خزان ئەمانە هەمووی چیەکا هەمووی ئەپارێزێ لەگەڵیشا یارمەتیدەرە بۆ جوڵەکان یانی دەست بە جۆرێک وا لێیەکا کە گرژبوونی زۆر پێوە دیار نەبێ زۆر ئەزیەتی دەست نەیا و یارمەتیدەر بێ بۆ جوڵەکان باشە بەڵام بەکارهێنانی شتێکی باشە لە قاعە بەڵام زۆر کات واتە سەلامەترە بۆ دەست. زۆر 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 بەڵام پاڵەوانەتیش بەکارێنین هەم بۆ قاچ هەم بۆ دەست بەڵام لەگەڵیشا قاعە زۆر پیسەکە کاک محەممەد زۆر قاعە باش. زۆر پیسەکە شتێکی تر بۆی لەبیرمان نەچێ یەکێ لەو شتانەی کە ئێمە بەکاری ئێنین ئێمە دوو جۆر دەستکێشمان هەیە پێڵین دەستبەند ئەمە یەکێکە لەو شتانە کە بۆ ئامێری ئۆقلە و حەلەق بەکاری ئەمە لەبەروی سێ کونی تیاهی ئەم ئامێرەیە کە پێڵن ئامێری ئۆقلە horizontal bar واتە توڵێکی ئاسۆیی بە زمانی ئینگلیزیەکەی یاریزان بەکارێنێ پاشان لە مەچەکێ بەسێ بۆی لە کاتی هەڵسوڕاندنەکانا تەواو زەخت لەسەر ناولەپی دەست نەبێ و زایدەن بەستنەوەی تەنها بە دەستیش نەبێ چونکم تۆ یاریزانێک مەرجەحەیەکە ئەجوڵێتەوە ئەسوڕێتەوە ئەو قوەتە زۆرە بە تەنها پەنجەکان ڕاگیر نابێ ئەمە بۆ پێویستی بە منداڵانە مەچەکیشە یا هەر بۆ ئەمە بۆ هەموو ئاستی شەبابە زیاتر. ئەو کەسەی کە ئێستا نمونەی ئۆڵەکەمان بۆ بەڵێ کە ئەمە ئەتوانێ بەکار بەڵێ بێنێ؟ تا ئەتوانێ بەکار بێ تا فەترەی 15 ساڵی ئەتوانێ ئەمە لە دەست کە. باشە زۆر تر لە باش. دوای پان ساڵی ئەمە چیە بێ تۆزێک گەورەترە بێ دەسێکی گەورەتر زۆر باشە بۆی وتمەر معلوماتێک گەر هەبێ زۆر ئەمە باش وەکو ئێستا دەزگا گەر بەکارێنی. بینە سەر ئەم ڕاستەوخۆ بینە سەر ئەم جیازەی کە لەبەر دەممانایە بەڵێ ئەمە وتت جیازی عقلەیە ئەمە ئۆقلەی پێڵێن باشە. فێرخواز چی لەسەر ئەمە فێر بێ؟ کۆمەڵێ جوڵەمان هەیە کە لەسەری فێر بێ جارێ باسی سوود ناکەم باسی فێربوونەکەم کۆمەڵێک ئاستی جوڵەمان هەیە کە ئاستەکان ئێمە لە ڕووی تەحکیمیەوە دابەشن بەسەر ئاستی A B C D E F G تا H هەموو. جوڵەکان چییە؟ لە دەستپێکی سەرکەوتنەوە ڕاهێنەر یارمەتی یاریزانە تا سەرەکەوێت پاشان ڕاهێنەر بۆی نییە بە هیچ جۆرێک نزیکی یاریزان بێتەوە ئیلا لە حاڵەتی یارمەتیدانە ئەمیش لە ڕوو قانونەکەیەوە یارمەتی هەر جوڵەیەکی یاریزان با نمرەی لێشکێ باش دەستەکا بە جوڵە ئەمە لە لە ڕووی مەرجەحەوە قانون. دەست پێەکە بەڵێ لە مەرجەحەوە دەست پێەکە پاشان handstand، پاشان لەفی تاو واتە سوڕی تاوە بەردەمێ، پاشان بەردان، پاشان دەستبەردان بەسنوێ، کردنەوەی قاچ، زائیدەن هەوایی، زائیدەن خەلفی لەسەر ئەم جوڵەیە، بەپێی ئاستی یاریزانەکە و مەراحیلی تەمەنەکەی چونکم جوڵەکان ئیجباری کراوە، ئەڵێ تەمەنی 12 ساڵ بری ئەبێ ئەم جوڵانە کات، 15 ساڵ ئەم جوڵانە، متقدمین ئەم جوڵانە مەفتوحە بووی واتە لەسەر ئەو جوڵانتانە بیکا، هەموو جیازەکانی ئامێری جومناستیک بەو جۆرەیە. زۆر باش ئێستا نمونەیەکمان هەیە بێت. بەسەر چاو ئێستا یەکێ لە یاریزانەکان مامۆسا کاک زانیار وەرە بۆێلا مەگنیسیۆم مەگنیسیۆم بە لە دەستت ئەتوانی کۆمەلە جوڵاوان بۆ کار لەسەر هەرچەند پێم وایە ئامادەش نییە بەڵام مەر بە تەنها بەس بزانین جیازەکە چی لەسەرەکێ زۆر باشە تەنها ئەوەمانەوێ باش بچۆ سەری کۆمەڵە مەرجەحە بۆم کە تەنها ئەتوانێت جارێ حەرەکە بیدایەکان بکات حازر یاک دوو سێ باش مدەڕیب ئەوەندە ئیشی ئەم یاریزانەیە تا لەشێک یێتە ئەم ئاستە کە هاتە ئێرە لە ڕووی قانونیەوە بچێتە دواوە بەڵام قانونەکەی ئەگەر بێت و ئێرە بۆستێ لە ڕووی قانونیەوە ئەم یاریزانە چی لێیە ئەم یاریزانە نمرەی لێشێ ئەبێ چی بێ ئەبێ بۆ خۆی دەستکا بە جوڵە بۆ نمونە کە گەر تۆ دەستکەی بە جوڵە بڕۆ دەستکە مەرجەحە ئێمە ئەوەی موهیمە لێرە ئیشی لەسەر کەین چییە؟ شێوازی تەکنیکی جوڵەکانە، ئەم مناڵە چۆن بتوانێت جوڵەی خۆی بێ لە نوکی پێوە باشە هەتا سەرەوە. ئەم هێشتا ڕەنگە ئاستی ئەوە نەبێت تا بچێ سەرەوە کۆمەڵە حەرەکاتی ترمان بۆ کە بە تایبەتی بۆ ئەم جیازە، بەڵام بۆ حەرەکاتی ئەرزی کۆمەڵە جیایزتر ڕەنگە توانای باشتر بێ. بەڵام پێویستە یاریزان تۆ ئیشی سەرکەی هەر شەش جیازەکان لە جمناستیکی فەنیە کە هەیە هەر شەش جیازەکان بتوانێت جوڵەکانی ئەمە هێزێکی زۆریش بەدەستەیە. ئا جا ئەمە سوودەکانی چییە؟ یەکێ لەوانەی بەهێزکردنی جومگەکانی دەست و ئەنیشک و زایدەن شان زایدەن دروستبوونی قوتێکی باش لە مەنتیقەی ورگا چونکە هەرچی قوتەکانە بە کوێ ئەکرێ بە ورگ ئەکرێ پاشان جومگەی ڕان نوکی پێ تەئشیرە یانی جگە لە سوودە زۆرەکەی ئیسفادەیەکی بەدەنی تەواویش ئەیا بە لەشی یاریزانەکە. زۆر باش. بچینە سەر بچینە سەر ئامێرێکی تر. وەرە زانیا. یەکێک لەو ئامێرانەی تر کە لە جومناستیکی فەنییە بەکارئەهێنرێ بریتیە لە متەوازی. کە ئەمە من خۆم لە خوێندنما زۆر ڕەزالەتم پێوە چەشتووە. متەوازی ئەگەر لە ڕووی پێوانەی جیازەکەوە باسی بکەین بریتیە لە دوو دار تەریبن بە یەکتری درێژی هەر دارێکیان سێ مەتر و نیوە لە ڕووی قانونی پاڵەوانێتی پێویستە ئەمە دوو مەتر بەرز بێتەوە باشە ئەم جیازە من پێشتر باسم کرد وتم ئەمە تەواوی جیازەکان ستانداردە نێودەوڵەتەکانە مەسەن ئێمە لە ڕووی ئەمەوە ئەمە یەکێکە لە مۆدێلە تازەکان لە ڕووی جیازەکەەوە چی لێکەین بەم شێوە بەرزەکەینەوە تا چەندێک مەسەلەن تا ئاستی دوو مەترێکە واتە ئەمە شتێکە متحرکە ئەتوانێ بیجوڵێنێ ئاستی دوو مەتری قانونی خۆی بەرزەبێتەوە. بەڵێ جگە لەوەش ئەتوانین بەکاری بێنی بچووکینەوە بۆ مناڵێک ئیشی لەسەر کەین باشە ئەمە یەکێک لەو حاڵەتانە ئێستا من ئەمەوێ کاکە زانیا جوڵەیەکی لەسەر بکە بۆیە جارێکی تر چی لێکەم ئەتوانم گۆڕانکاری تیا دروست کەم و ئەبێ ویست ئەم جوڵانە لە ڕووی کوالێتەوە نەبەرز بن کە یاریزان چێ سەری نەجوڵێن یانی نەک لە موادی خەفیف دروست بکرێن بۆیە کۆمەڵێک ئەو شەریکانەی کە کار لەم جیازانە ئەکەن کۆمەڵە شەریکەی داریکراوە و نرخیشیان زۆر بەرزە و جۆری دارەکەش ئەگۆڕێ ئەم دارە تەنها دارێک نییە ئەمە پێویستە ناوەکەی پۆڵا بێ بۆ یاریزان هەمیشە ئەمان بێ کاتێکە یاری لەسەرەکە ئەمە ئەگەر کەسی یانی بڵێن وەزنی زۆریش بێ کێشەی نیە لە هیچ کێشەی چونکە ئەو وەزنە زۆرەکەی ئێمە زۆر کات یاریزانێک 60 کیلۆ ئەچێ سەری بەڵام جاری وایە خۆ دەزانی هەچ کاتێک کە قووە بەرز بووی هاتەوە خوارەوە وەزنەکە چەند قات دەکاتەوە زۆر کات یاریزان ئەو جوڵانە دەستی لێ بەرن بە تەقلەیەنەوە سەرەوە سەرم جیازە جوڵەکە چەند قات دەکاتەوە بەڵام بە حوکمی تۆکمەیی جیازەکە وە کوالێتی و شێوازی دروستکردنەکەی کە ئەمە ناوەکەی پۆڵای تیایە ڕاستە ئیتاڕەکەی تەختەیە بەس ناوەکەی پۆڵایە بۆیە تووشی هیچ حاڵەتێکی شکانیان لەم جۆرە نابێتەوە. زۆر باشە گەر جوڵەی ئەم جیازەش ببینین. جوڵەی ئەم جیازە کۆمەڵێ جوڵەی تیایە لە سەرکەوتنمان هەیە مەرجەحەمان هەیە پاشان handstand هەموو جوڵەکان کە لەسەر ئەم جوڵەیە کرێ لە handstand ەوە دەست پێکا واتە وەستان لەسەر دەست پێویستە یاریزان کە تۆ ئیشی لەسەرەکە یەکەم شت توانای handstand ی هەبێ ئەو کاتە فێری جوڵە ئەبێ ئەو کاتە فێری حەرەکاتی ترە بێ مەسەلەن جیواز ئەتوانین بە قەفاز سەرکەوین یارمەتی بەم قەفازەکە قەفازت بۆ هێنم ئەو سەرگرە لێ بۆم ڕاکەیەک سەر سەرکەو باش. ئەم جارە لەبەرەوەی ئەم ناوەندانەی ئەتوانین متحرکە واتە 10 سانتیم زیاد دەکات 42 تا 52 سانتیمە بەپێی توانای یاریزانمان هەیە کێشی لەشی بۆ نمونە بنیەتی کەمێک چییە؟ زەخمترە کەواتە پانترێکین هەمانە لاوازترە باریکترەکەینەوە بوو دەستکاری بەڵێ بەپێی خواستی یاریزان و ڕاهێنەر گۆڕانکاری تا دروست دەبێت یەکێ لەو جوڵانەی کە ئێمە ئەیکەین ئەمیش هەر پێویستی بە تۆزی مەگنیسیۆمە گەر یاریزان بەکاری بێنێ. ئێمە ئەوەی کە ئیش لەسەر یاریزانەکەی تەکنیکە ڕاستەکە چییە؟ نوکی پێ تەئشیر بێ جوڵانەوە لەمەیان نەبێ ئەگەرەی بینی ئەمە یەک پارچەیە باشە نوشتانەوە نییە لە ئەژنۆ ورگ هەمیشە بەهێز بێ باشە زایدە نوشتانەوە لە ئەنیشکانەوە بۆ ئەم حاڵەت چونکە یەک لەرەی بەسیت ئەم یاریزانە ئامادەیە بۆ کەوتنە خوارەوە توش بوونی ئیسابە بڕۆ بۆیە زۆری پێچێت تا یاریزانە دروستەکەی سەیرکردنی پێشەوە. توانی ئاستان باش. باش مامۆستا محەممەد لێیا دابەزێ دوو مەرجە حەمەکە دابەز خوارە ئەم جوڵەی کە مەسەلەن یا ئەم کردی کۆمەڵی جوڵەی ئاسانن جوڵەکان زۆر لەمە بەهێزترن بەڵام وەک وتم ئاستی جوڵەکە و تەمەنی ئەم هی ئەمە نییە متەقەدمی تا کۆمەڵە جو کۆمەڵە جوڵەی ئیجباری هەیە کە پێشبینی بەوەی لە داهاتوویشی نزیکا بگەین بەوەی کە جوڵە جیاوازانەی کە لە شاشەکانەوەی بینین لێرەش بیبینین. ئیشەڵا و پشت بە خوای گەورە ئەوەندەی ئەو توانای ئەم مناڵانە ئەبینم هەست دەکەم داهاتوێکی باشیان هەیە. ئێمەش چاوەڕێین لەوەی لە. کامێراکانمانەوە بە زووی ئەو جۆرە جوڵانە بین. زۆر باشە. عادەتەن جمناسیکی فەنی لە ئیتحادی دووەلیا شەش جیازمان هەیە بۆ کوڕان و چواریشمان هەیە بۆ کچان. ئێمە باسی سێ جیازمان کرد لەگەڵ حەرەکاتی ئەرزی ئەبێ بە چوار. ئەو دوو جیازەی کە ماوە جیازی ئامێری مقابزە ئەسپی دەسکدار horse و زایدەن حسان مقابز و زایدەن ئۆقلە rings. ئەم سێ جیازەی کە ماوە کە باسی لێ ئەەکەین مەسەلەن بۆ نمونە لە ڕووی قانونیەوە ئەمە پێویستە مەتر و 35 بەرز بێ بۆ متەقەدمی و زایدەن نێوانی ئەم دەستم محەڕیکە بتوانێ ئایزان جوڵەی خۆی لەسەرکە زایدەن ئامێری حسانی مقابس ئەویش مەسەلەن مەنەسەی قەفز کە ئەویش هەر لە ڕووی قانونیەوە بۆ کوڕان 135 بۆ کچان لەبەر ئەگەر جێەکەی دوای ببینی ئەویش هەر متحرکی ئەتوانی بەرز و نزمی کەیتەوە کەواتە ئەم قسانەوەی کە گرێتەوە لەوەی کە ئەمە تەواوی ئەم ئامێرانە لەلایەن اتحادی دووەلی وەکو یاسا پەسەند کراون. زایدەن ئامێری rings مان هەیە حەلەق ئەویش قانونی بەرزیەکەی ئەمە بۆ مەراحلی تەدریبە ئەوەش بەرامبەر هەمانە بۆ پاڵەوانتی کە 2 مەتر و 80 سانتیم بەرزە. زۆر باشە ئێستا لە بەشی کۆتایی بەرنامەکەمان بەڵام ئەمەوێ نمونەیەک ببینم لەو نمونانەی کە لەم چەند ماوەی کەمەی کارکردنتانە زانم فێرخواز چی فێر بۆ یەکێک لەو نمونانە بۆ بینەران نمایش. زۆر باش زۆر باشە بەسەرچاو. ئێستا کۆمەڵێک تەلەبەمان هەیە کە ئەتوانین هەمویان بێنین بەڵام تۆ پێویستە پێم وایە کاتی یەک نمونە کاتی بەرنامە من هەر ئاوا نمونەیەک نوها وەرە بۆ لای من یەکێ لەو تەلەبانەی کە مەسەلەن توانایەکی باشی هەبوو نەک فێربوونی جوڵە توانایەکی باشی هەبوو کە لێرە بارین هەر یەکێکە لەو تەلەبانەی کە مەسەلەن توانایەکی زۆر زۆر لێهاتووە زۆر بە توانایە و چاوەڕوانی شتی زۆر باشیان لێ ئەکرێ چاوەڕوانی ئاستێکی زۆر باشیان نەک ئەمانە دەیان فێرخوازیوە بەڵام ئەمانە یەکێکە لەوانەیە کە مەسەلەن بۆ نمونە کۆمەڵی حرەکاتمان بۆ بکەن نوها باشە کە کەمسەن لێرە فێر بووی کە لێرە هاتوویتە ئێرە مەسەلەن فێر بووی کۆمەڵی حرەکاتی جمناسیکمان بۆ بکە. مەسەن ئەمانە دەلیلە لە چی لە قووە دەلیلە لە قووە لە مرونە لە تەوازن لە هێز ئەم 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 تەکنیکە جوڵانە تاکتاکن بەڵام ئەکرێ ئەمانە لەگەڵ کۆمەڵە حرەکای ترە تێکڵاوی کەیت و چی دەرچێ مەسەلەن یەکێک لە حرەکاتی ئەرسەکان بەم شێوە نەخێر. مەسەلەن کۆ مامۆستا یارمەتیە وەر ئەو جوڵەی ئێستا بۆ منت کردەوە بۆم کەرەوە ڕووکەرە کامێرەکە دێ ئەو جوڵەی ئێستا کردەوانێ مەسەل مامۆستا یارمەتیە ئەمە یەکێکە لەو جوڵانە کە یاریزانە زۆر بەتواناکان نەبێت ناتوان بیکەن بەڵام بنیەتی لەشی وای گونجاندووە مرونەیەکی باشەیە قوتێکی هەیە لە لەشا کە ئەتوانێت بە شێوەیەکی سەرکەوتوی جوڵەکەت بۆ بکە بەڵام هێشتا ماوێتی چونکە ها ئێستا من لێرە کەمێک هاوکاریەکەم بەڵام پێویستە من خۆی بیکە هەروەها یەکێک لەو تەلەبانی تر دەیان تەلەبەی ترمان هەیە بە کوڕ و کچانەوە بەڵام ئەمانە لە بەردەستا بوون ئێستا وەرە کۆمەڵێ بارینجان کۆمەڵێ جوڵەمان بۆ بکە کۆمەڵە حرەکاتمان بۆ بکە مەسەن لە ڕووی فەتحەوە مەسەن فەتحیشمان بۆ کە گەرەتوانی handstand مەسەن ئەمانە بنیەتیان زۆر گونجاوە یعنی زۆر تایبەتن پێویستە ئیشیان لەسەر کرێ مەسەلەن دایک و باوکیش من بە سوپاسەوەی لەم دایک و باوکم ماڵیان لە هەواری شارە ڕەنگە هەر بە سیارە بەنی ساعت نەگات ئێرە یەتێ ئەوانە لوولە بن ئەمە چییە؟ ئیشکردنیان لەسەر دیارە وەزایدەن ڕێکردنەوەی مارە کۆمەلە مەسەن فەتەکەن ئاز فەتەتان چۆنە توان فەتەکەن فەرموو ڕووکەنە کامێرەکە نواتۆش. تۆش. مەسەن هەر ئێسەوە بۆ خۆیەوە تقریبا مانگێ بۆ دوو مانگ بە شێوەیەکی زانستی تۆ تۆ ئیشی ئێسەکەی تاوە دروستە بێ ئەمانە وەدەیان هەرەوە هەر نییە کە سەسەن دانیشتووە پەلی هەچ کامێکیان بگرمەتوانەوە حرەکانە بکە کەواتە ئیشکردنمان دیار بووە و دیارتریش ئەبێ لە ئەتوانم بڵێم فترەیەکی زەمەنی لە چەند مانگی داهاتووە ئەو کاتە پێم خۆشە جەنابت خۆر ڕاضیت بە توانای لێهاتوویت و بەرنمەیەکە کە بینەرێکی باشی ئیشەڵا بێی ڕاپۆرتێکی تر کە بزان ئاستیان چۆنە. زۆر باشە من سپاسی ماندووبوونی بەڕێزێکەم ئەمڕۆ ماندووم کردی لە نێو هۆڵا کە بە هیوایەوەم کە داهاتوویەکی گەش لە یاری جمناستیکا لە کوردستانە بینم و بە داهاتوویەکی لە داهاتوویەکی زۆر نزیکیشا ببینم ئەمانە چۆن فێری ئەم جوڵە سەرنجڕاکێشانە بن تا ئەوەی تەنها ئێمە لە تەلەڤیزۆنەکان و بینەری ئەم جوڵانە نەبین بەڵکو بە چاوی خۆمان ببینین ئاستی وەرزشکارانی خۆشمان گەیشتۆتە ئەو ئاستە. دەستان خۆش بێ و سوپاس بۆ بەڕێز و سوپاس بۆ ئامادەبوون و سوپاس بۆ برادەرانی کامێرەمان ئیشەڵا سەرکەوتووە بن زۆر سوپاس بۆ ئێوە جارێکی تر سوپاسی ماندووبوونتان کەم. زۆر سوپاس مامۆستا. ئازیزانم بەرنامەی ئەم جارەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن، بەڵام پێش ماڵاوایی کردنم ئەردەڵان محەمەد پەیامنێرمان لە شاری سلێمانی ڕاپۆرتێکی ئامادە کردووە بە تایبەت بە تیمی هەڵبژاردەی عێراق کە لە نێو ئەم هۆڵەدا ڕانانەکانیان ئەنجام داوە باس لە گرنگی ئەم هۆڵە و هەروەها یاریکردن لەسەر ئەجیزەکانی ئەم گۆڵە ئەکەن ئەم هۆڵە ئەکەن کە ئەمە دەبێتە بەشی کۆتایی بەرنامەکەم تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم مەرشاد. بۆ یەکەم جار هەڵبژاردەی جومناستیکی ئێراق کەمپێکی مەشق و ڕاهێنانی لە شاری سلیمانی کردەوە و خۆشی بۆ پاڵەوانێتی وڵاتانی عەرەب ئامادە دەکات. بڕیار بوو هەڵبژاردەکە لە وڵاتی ئێران ئەم کەمپەی ئەنجام بدات، بەڵام بوونی هۆڵێکی نێودەوڵەتی بەرپرسانی یەکێتی جومناستیکی ئێراقی ناچار کرد ڕووبکەنە شاری سلێمانی و خۆیان بۆ پاڵەوانێتی وڵاتانی عەرەب ئامادە بکەن. ڕاهێنەری هەڵبژاردەی جومناستیکی ئێراقیش باس لە بوونی هۆڵە مۆدێرنەکەی شاری سلێمانی دەکات و هەر ئەوەش بە هۆکار دەزانێت بۆ ئەنجامدانی ئەم کەمپە لە شاری سلێمانی. اقامة معسكر تدريبي في محافظة السليمانية. لە ڕاستیدا دوای گفتوگۆیەکی تایبەت لەگەڵ بەرپرسانی یەکێتیی جومناستیکی ئێراق لەسەر ئەو هۆڵە نێودەوڵەتی لە سلێمانی هەیە، هەروەها ئەو ئامێر و پێداویستیانەی تیدایە، بڕیارماندا ئەو کەمپەی بڕیار بوو لە وڵاتی ئێران ئەنجام بدەین بیخەینە شاری سلێمانی. هەڵبژاردنی شاری سلێمانی لە ڕووی کەشوهەوا و ئەو هۆڵە پێشکەوتووەی لە شارەکەدا هەیە لە ڕووی پێداویستییەوە هیچ کێشەیەکی نییە، جگە لەو پاڵپشتییە گەورەی لیژنەی ئۆڵۆمپی سلێمانی هەیانبوو بۆمان. ئێمە یاریزانی زۆر باش و پێشکەوتوومان هەیە، بۆیە گەشبینم پێیان کە بتوانن ئەنجامی زۆر گەورە لە پاڵەوانێتی وڵاتانی عەرەب لە وڵاتی تونس بە دەست بێنن. قررنا اقامة هذا المعسكر هنا وبدت مستويات اللاعبين بتحسن. هەڵبژاردەکە بۆ ئاستەکانی لاوان و پێشکەوتووانی کوڕان و کچان خۆی لە شاری سلێمانی ئامادە دەکات و ڕۆژانەش لە هۆڵی جومناسیکی سلێمانی مەشق دەکەن. یاریزانانیش نایشارنەوە هەست بە ئاسوودەیی دەکەن بەهۆی گونجانی هۆڵەکە بۆ ڕاهێنانەکانیان. قاعە ممتازە جدا لاستعدادات معسكرات لاعبين منتخبات. ئامادەکاریەکانمان زۆر باشە و ڕۆژانە بە بەردەوامی مەشقەکانمان لەم هۆڵە پێشکەوتووە ئەنجام دەدەین، بە تایبەتی لە ڕووی زەوی یاریگاکە و پێداویستیەکانی زۆر پێشکەوتووە لەسەر ئاستی وڵاتانی جیهان. هیوادارم بتوانین تواناکانی خۆمان بخەینە گەڕ بۆ ئەوەی ئەنجامی گەورە بۆ هەڵبژاردی عێراق بەدەست بهێنین، بە تایبەتی بەدەستهێنانی مەدالیای ئاڵتون. ڕۆژانە بە بەردەوامی دوو یەکەی مەشق و ڕاهێنان ئەنجام دەدەین لە ژێر سەرپەرشتی ڕاهێنەری هەڵبژاردەی عێراق. اجهزة كاملة يعني جاهزة القاعة. هۆڵی جومناستیکی سلێمانی یەکەم هۆڵە لەسەر ئاستی عێراق بەهۆی بەرزی کوالێتی ئامێرەکانیەوە، هەر ئەوەش هەڵبژاردەی عێراقی ناچار کرد بە ئەنجامدانی کەمپێکی مەشق و ڕاهێنان لە شاری سلێمانی و ئامانجیش لەم کەمپەی خۆ ئامادەکردنیەتی بۆ پاڵەوانێتی وڵاتانی عەرەب کە بڕیارە لە وڵاتی تونس ئەنجام بدرێت. ئەردەڵان محەمەد، تایبەت بە بەرنامەی دەرەوەی یاریگا، سلێمانی.